زۆر زۆر مانوو بووم. چۆن دەکرێت ڕاهێنانێک و وەرزشێکی سوودبەخش لە هەمان کاتا ببێتە زیانبەخش؟ سەرەڕای ئەوەی کە زانست سەلماندوویەتی ئەنجامدانی وەرزش و ڕاهێنان بە شێوازێکی دروست ڕێگری دەکات لە تووشبوون بە مەترسی نەخۆشیەکانی ڕێڕەوی هەناسە بە نموونە هەڵامەت و ئەنفلۆنزا و کڕۆنا، لە هەمانکاتدا بە پشت بەستن بە سەرچاوە زانستی و توێژینەوە نوێکان ئەوە دەرخراوە کە ئەنجامدانی چالاکی و وەرزشێکی چڕ و پڕ و تاقەت پڕوکێن مەترسی تووشبوون بە نەخۆشیەکانی ڕێڕەوی هەناسە زیاد دەکات بەهۆی دروستبوونی هەروا گۆڕانکاری لە بەرگری جەستەدا. لە توێژینەوەیەکدا پشکنینی خوێن و میز و لیک بۆ یانزە کارمەندی ئاگرکوژێنەوە لە پێش و پاش دە خولەک لە ئەنجامدانی ڕاهێنانێکی پیشەیی تایبەتدا ئەنجامدرا. لە دوای چالاکیەکە هەموویان ئەوە دەرکەوت لە ئەنجامی پشکنینەکانیان کە فاکتەرەکانی بەرگری لەشیان دابەزیەوە کەم بۆتەوە کە ئەمەش دەبێتە هۆکارێک بۆ توشبوون بە مەترسی نەخۆشیەکانی ڕێڕەوی هەناسە. لە توێژینەوەیەکی دیکەدا لە جۆری systematic review ئەوەی خستۆتەڕوو کە یاریزانانی ماراسۆن، پیاوانی ئاگرکوژێنەوە، سەرباز، و یاریزانانی تۆپی پێ هەموویان لە دوای ئەنجامدانی چالاکییەکی چڕ و پڕ و تاقەت پڕوکێندا نیشانەکانی نەخۆشیی ڕێڕەوی هەناسەیان هەبووە. توێژەران پێیان وایە کە لە کاتی ئەنجامدانی چالاکیی و وەرزشی چڕ و پڕدا جەستە وەک یارمەتیدانی زیاتری هەناسەدان دەست دەکات بە کەمکردنەوەی فاکتەرەکانی بەرگری جەستە، لە هەمانکاتا antimicrobial peptide ی ناو لیک زیاد دەکات، ئەمەش وەک قەرەبووکردنەوەیەک، بەڵام کێشەکە لێرەدا لەوەیە ئەم پێکهاتانە زۆر کاریگەر نین دژی ڤایرۆس و بەمەش مەترسیی تووشبوون بە نەخۆشییەکان زیاد دەکات. توێژەران ئاماژەیان بەوە داوە لە کاتی ئەنجامدانی چالاکی و چڕ و پڕ و تاقەت پڕوکێندا جەستە لە ڕێگەی هەناسەدان لە ڕێگەی لوتەوە لە ڕێگەی دەمەوە هەناسە دەدات، ئەمەش وا دەکات ئەو هەوایەی کە هەڵی دەمژین بەبێ بەربەست و فلتەر و پاڵفتەی لوتدا تێپەڕ بێت و هەوایەکی زیاتر هەڵمبژین کە میکرۆبی تێدایە کە ئەمەش هۆکارێکی ترە بۆ توشبوون بە نەخۆشیەکانی ڕێڕەوی هەناسە. کەواتە بۆ ئەوەی کە لەشێکی تەندروست و لەشساغمان هەبێت وەرزش بەپێی پلان و کاتی دیاریکراو ئەنجام بدەن. هەمیشە لەشساغ و تەندروست بن. سمارت وەرچەرخانە.